لە پاش ناوبڕەکەوە جارێکی تر سڵاوتان لێبێت. ئەم مناڵانەی کە ئێستا ئێمەی بینین لە بەردەم دەرگای قوتابخانەکانە کە سنوقەکانی دەندانی تایە سەیری گەورەکان ئەکەن کە ئەچن کاتێک بۆ سنوقی دەنان ئەمانیشی وا ئەخوازن ڕۆژ لە ڕۆژان کە تەمەنیان گەشتەوەی کە گەورە بن و بتوانن کە دەن بەن بچنە ناو قوتابخانەکانەوە یاخو بنکەکانی دەندانەوە و بچنە بەردەم سنوقی دەنان و دەنی خۆیان بن ئاخۆ ئەم مناڵانە سبەینێ چی وایەکیان هەبێت بۆ ئەوەی کە متمانە بە ناو پەرلەمانە بکەن یاخود متمانە بە پەرلەمانتارەکان بکەن ئێمە ئەخوازین لە ئێستاوە متمانە ببەخشنە هاوڵاتیان بۆی کە سبەینێ لە داهاتووە ئەم مناڵانەش بەو گەرم و گوڕیەوە بچنە ناو بنکەکانی دەنان و دەنی خۆیان بن ئێمە بەردەوامین ئێوەش لەگەڵمانە بن. سڵاوتان لێبێت چۆنی بەقوربان بژیت مەمنون. تۆ ئەچیت بۆ دەنگدان پێشەوەی دەنگ بیت تاوان کەسێک لە خەیاڵی توایە کە چی دەنگی پێی باشە تا چەندێک متمانە بۆ کەسە هەیە کە تۆ ئەم عەزێتە ئەکێشتی لێرە ڕا ڕاوەستاویت سبینێ کە چۆ ناو پەرلەمانەوە ئەم عەزێتی ئێوەی لە پێشچاو نامێنێت و لە بیریەکات یان ئەوەتا لە بیریەتی. زۆربەی کەسەکان لە بیرەکات زۆربەی کاندیدەکان لە بیرەکات ئەو بانگەشانەی کە کرێت زۆربەی زۆریان لە بیرەکات. باشە ئەی بە چ بڕوایەکەوە هاتووی ئەم عەزێتە بکێشیت؟ ئەمەوێت تەنها بیسەلمێنم. تەنها بیسەلم پێ بڵێم من دەنگم بە تۆ ئەیەم بەڵام ئەوە ئەکرێتە مێژووەوە ئەو کەسە ناوی ئەچێتە مێژووەوە لە مێژووە تۆ چ پێشینەیەک هەیە ئایا ئەم کەسە سبەی دووسبەی من ئەوە ئەهێنێتەوە دووبارە دەنگی پێ بدەم ئەوە بۆ من نا بۆ چوار ساڵی ئایندەی تر کاتێ یەکێک لە من بچووکترە ئەمساڵ شمولی دەنگدان ناکە پێی ئەڵێم ئەڵێم ئەم کەسە ئەوە نییە یا ئەم پارتە ئەوە نییە ئێستا من پارتێک هەیە لە خەیاڵی خۆما کاندیدێک هەیە لە خەیاڵی خۆما بەڵام چوار ساڵی ئایندە نەوەیەکی تر گەورەیە بێ بە هەژدە ساڵ ئەو کاتە من ئامادەم پێی بڵێم ئەو کەسە شایستەی ئەوە نییە ئەو پارتە شایستەی ئەوە نییە تۆ دەنگی پێ بەیت. باشیت یەکەم جارتە دەنگ بەیت؟ بەڵێ. باشە کە یەکەم جارتە هەستەکەی ئەو کەسەی کە تۆ هەڵیبژێریت لە بیرتە کاس بێنێ کە چۆ ناو پەڕلەمانیان ئەوەتا توی بیر ئەمێنێت. نا لەو بڕوایەم کە منی بیر ئەمێنێ چونکە من کەسێک هەڵەبژێرم ویژدانی هەیە بڕوای لەو بڕوایەم کە منی بیر ئەمێنێ ئەوە من ئێستا چم بۆ دەندان بەم پەنجەی خۆم دەن ئەیەم بە تۆ هیوادارم کە تۆ منی بیر بمێنێ. ئیشەڵا ئیشەڵا بڕوا هەیە چونکە چوار ساڵە بەرەو باشی ڕۆین ئیشەڵا بەرەو باشتریش ئەڕۆین. حەز دەکرد ئێستا بتوانیە دەم بیت؟ بەڵێ. دەم نای ئێستا وانیە؟ ناوەڵا. ئەمەش یەکێکە لەوانەی کە چەند ساڵێکی تر دەنەیە تۆ چەند ساڵی تر دەنەی؟ وەڵا پێنج ساڵی تر. پێنج ساڵی تر. بەڵێ. دەم بەو ئومێدەوە دەنمان پیاوە هیوادارین ئەو ئومێدەی خەڵکیش کە بەدەست هاتووە لەلایەن ئەو کاندیدانەوە لەدەستی نەدەن چکم ئەم انتخاباتە ئاخر انتخابات نیە انتخاباتەکەمان لە پێشە لەبەرئەوە ئەبێ متمانەی خەڵکی بەدەست بێن بۆی جارێکی ترش خەڵک سیقە و بڕوا و متمانەیان پێ بکاتەوە. ئەو کاندیدە بەڕێزانەی کە خۆیان کاندید کردووە بۆ پەرلەمانی کوردستان من بەڵێن و متمانەی خۆم پێدان هیوادارین ئێوەش لە جێی ئەو بەڵێن و متمانەی ئێمە بن. کە چۆن ناو پەرلەمانەوە کورسی پەرلەمانەوە خەڵکیان بیر ئەمێنێت؟ زۆربەیان نا بەڵام هەشە بیری ئەمێنێ. قەناعەت ناکەم لە بیریان بێ. وەڵای کە متمانەم پێ کردووە تر ئەوەی تیا ئەو ئاگای لە متمانەی خۆی بێ. هەستەکەی لە بیرتەکا یان نا؟ تام دەقەیە یانی بڕوا ناکەم منی لە بیر بێ. ئەی کە چوو ناو پەڕلەمانەوە لە بیرتەکا؟ بە تەئکید چونکە شتەکان زۆر ڕووی یاوەتەوە هەر منیش نیم. ئەچی دەنگی وانیە؟ بەڵێ بۆتێ؟ یەکەم ساڵمە. یەکەم ساڵتە بەڵێ. باشە هەستەکەی کە تۆ ئەچیت بۆ ئەوێ عەزێتە کێشیت پەنجەیەکی خۆم وەرەکەی کەسێک ئیختیارەکەی کەسێک هەڵەبژێریت ئەو کەسە ئایا ئێوەی هاوڵاتی لە بیر ئەمێنێت کەم عەزێتە ئەکێشن یان ئەوەتا کە چوە سەر کورسەکەی تر تاوە خوا حافیز هاوڵاتی خوا حافیز. نا بە تەئکید ئەو کەسە ئێمەی بیر ئەمێنێ ئێمەش بۆیە بەو پەڕی شانازی و متمانە پێکردنەوە دەنگی پێ ئەین. بۆ خزمتە؟ نەخێر. ئەی چۆن ئەزانی کە تۆی لە بیر ئەمێنێ پێ وتوە؟ ئێمەی خەڵکی بیر ئەمێنێ. چۆن ئەزانی چۆن ئەو متمانەیەت هەیە کە تۆ هەستەکەی خەڵکی بیر ئەمێنێ؟ وەڵا نازانم ئەگەر ئەو خۆی کاندید کردووە هەڵبەتە یانی هینی ئەوەی هەیە کە متمانەی ئەوەی بە خۆی هەیە کە ئێمەی بیر ئەمێنێ ئەوە ئێمە ئێستا ئەچین بۆ دەنگدان دەنگە پێ ئەین هیوادارم تۆش ئێمەت لە بیر بێت. ئەوە ئێمە ئەچین بۆ دەنگدان هیوادارم تۆش ئێمەو لە بیر بێ. بە دڵنیاییەوە هەڵبەتە ئەو کەسەی کە ئەو دەنگی بۆ ئەیات قەت باوەڕ ناکەم لە بیری بکات. دەنگ با بۆ کاندیدێکی خۆم ویستم هیوادارم منیش لە بیر نەکات. پێی ئەڵێم ویژدانی خۆی بەکار بێنێت ئەم خەڵکە لێرەیا وەستاوە یەکیان خۆمم ناوم لێرەیا نییە ئەگەڕاوم بەناو ناوەکەمە پێی ئەڵێم ویژدانی خۆ ئاگا لێ بێ چونکە ناو ئەچێتە مێژووەوە. ئەوە من یەکەم جارمە دەنگ ئەدەم هیوادارم ئەو کەسەش ئێمە لەبیر نەکات و هەر سەرکەوتوو بن. من لێرەوە سڵاو ڕێزم هەیە بۆ هەموو ئەو لیستەی خۆم دەنگی پێیەم لێرەوە پێی ئەڵێم ئێمە ئێستا. دەنگ بە بۆ تۆ یین تۆش لە پەرلەمانە ئێمەو لەبیر بێ. بەڵێ بە هەموو باوەڕێکی خۆمەوە متمانەم پێی هەیە سبەینێ لەبیرم نەکات ئەشزانم لەبیرم ناکات دەنگم پێ یاوەتەوە جاری دووەم بە بڕواوە دەنگی پێ ئەیەم. جاری یەکەم دەنگی پیاوە ئێستا دەنگی پێیتەوە بۆ ئێستاش هەڵبژێراوەتەوە؟ بەڵێ. چونکا خاوەنێ بێ و قسە بن کە بە سەرۆکی هەرێم و بە سەرۆکی وەزیران و هەموو کاندیدەکان وتویانە خزمەتی ئەم جەماوەرە ئەکەن بێ فەرق و جیاوازی ئێمەش داوایان لێکەین بێ فەرق و جیاوازی خزمەت بکەن ئەوەی خزمەت کا براوەیە ئەوە دەکیت ئەبێ وەفای ئەم ملەتان لەبەر چاو بێ ملەت پێویستی بەوەیە کە خزمەت بکرێ بە هەموو کەسێکەوە بێ فەرق بێ جیاوازی. من دەنگم ما تۆی پەرلەمانتار من لەبیر مەکە. دڵنیام 100% کە ماندووبوونی نەک من هی هیچ کەسێک لەبیر ناکات. خۆیان و غیرەتی خۆیان. پڕ بە دڵ پێم خۆشە کە ئەم ڕۆژەی لە بیر بێ کە من ئاوا باوکم ئەیەنم بە کۆڵ ئەیهێنم بۆ بەرەو سنووقی دەنگان. ئەوە من ئێستا ئەچم بۆ دەنگدان بەم پەنجەی خۆم دەنگ ئەیەم بە تۆ هیوادارم کە تۆ منت بیر بمێنێ. ئێمە ئەڵێین ئەو بەڵێنانەی کە بە ئێمە ناوە ئەبێ بیبەنە سەرەوە. ئەوە ئێمە ئێستا ئەچین بۆ دەنگدان دەنگت پێ ئەیەین هیوادارم تۆش ئێمەت لەبیر بێت. هیچ گومانم نییە لەوەی کە لەبیرمان کەن یان نا، بە تەئکیدیشم لەبیرمان ناکەن، دەنگەکەشم بە زایە ناچێت. یەکەم ڕۆژی پاییزمان بەڕێ کرد، بەڵام بە ڕۆژی دەنگانەوە. بەو ڕۆژەی کە هاوڵاتان چوونە سەر سنووقی دەنگان و دەنگیان نا بەو کاندیدەی کە خۆیان لە خەیاڵیانایە. ئێمەش بە هیواین ئەو کاندیدە بەڕێزانەی کە ئەچنە ناو پەرلەمانەوە سبەینێ ئەبنە پەرلەمانتار بۆ ئەوە بڕۆن کە خەمی هاوڵاتیان، مەراقی هاوڵاتیان، خەمی گەنجەکان، خەمی پیرەکان، خەمی ئەوانەی کە ئەیانەوێت ژیانێکی خۆشتر ڕووکاتە ئەم وڵاتە لە بیر نەکەن. جارێکتر ئەڵێینەوە ئەم ڕۆژەتان پیرۆز بێت ڕۆژی دەنگدان هیوادارین سەرکەوتن بۆ هەموو لایەک بە بێ جیاوازی تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم کاتێکی شادێک تێبینی خواتان دەکەم.